بەڕێزان یاسا دەبێت سەروەر بێ لەبەرەوەی ئەوە دروشمی یاسایە و ڕێکخستنێکی تەواو دەکات بۆ کۆمەڵگە و تاوانبار بە سزای خۆی دەگەیەنێت بۆ ئەوەی کە ئەو تاوانانە یان ئەو کێشە و گیرگرتانی لە کۆمەڵگادا ڕوودەدات با بڵێن ئیتر کۆتایی پێبێت و کەم بکرێتەوە و لە هەموو کۆمەڵگاکانە و لە هەموو وڵاتانی جیهاندا بەپێی یاسا هەموو کەسێک سزا دەدرێت بەڵام یاساکان دەکرێت لە هەندێک شوێنەوە بۆ هەندێک شوێن كمك دسكاري بكرت ولهرمي هرمي كردستاني شا اما چندين ياسا من هيا بلام دوتريت ياسا كانو كخوي جيبا جنا كريبو بي كچندين رودا ورودا داتو اما دبينين تاوان باران بس زي خوان ناگين رين و دوتريت لزورك لا ياسا كان زا بابلين نيو كرنو و دسكاري كردن ناكرد بو ياسا كانو لهمان كاتيش دا ئەوی کە نووسراوە وەکو خۆی جێبەجێ ناکرێت لە مەیداندا بۆ ئەوی کێمە بزانین ئەو فەراغی یاساییە ئەو بۆشایی یاسایی کە لە هەرێمی کوردستاندا هەیە دەکرێت چ دەرەنجامێک بە کۆمەڵگای ئێمە بگێنێ و بۆچی ناتوانرێت یاسا سەروەر بێت لە هەرێمی کوردستاندا و ئەو کەسانی کە شایانی سزان وەکو خۆیان سزا بدرن باسی ئەم بابەتە دەکەین بە میوانداری بەڕێز عەبدوڕەحمان خالید پارێزەر حالم تورا بخوش حالي لقد ما نام مامصا بخير بيسفاز ما ماذا بقول زور سفاز مامصا جرينجي يا سالا كمال قاعد بابا سكين دكتور بتشين سر كروكي بابا تكا بله بناي خوي بخش دم هي لبان صلاو بو يوي بري صلاو بو بينران وبيسراني كنال يا اسماني بيامي خوشويس بخير بيت زور سفاز راست كي اگر ايما باس يا ساب كين بيش همشتي ابي بزاني نياسات شيا وایا رول یاسا لە ناو کۆمەڵگایە چییە؟ بەڵێ. ئەگەر پێناسەیەکی کورت یاسا بکەین، یاسا بریتیە لە کۆمەڵە دەستەواژەیەک کە لەلایەن کۆمەڵە کەسێکی تایبەندبەند و پسپۆڕەوە دەردەکرێت لە ناو چەند هەیئەیەکە خۆیان دەبیننەوە بۆ ئەوەی بەڕاستی پێگەی کۆمەڵایەتی بەهێز بکەن و هەروەها دادپەروەری بەرپا بکەن و متمانە بۆ تاکی کۆمەڵگا بگێڕنەوە. اما بە شێوەیەکی گشتی پێناسە یاسا بوو. رۆڵی یاسا چییە؟ رۆڵی یاسا کاتێک دەرەکەوێت کە یاسا جێبەجێ بکرێت. دەرکردنی یاسا لە ناو هەج وڵاتێکدا چەنە زەرورە چەنە گرنگە جێبەجێکردنەکەی دەیان ئەوەندە زەرور و گرنگە، چونکە بەڕاستی ئەگەر یاسا جێبەجێ نەکرێت ئەمە ئەتوانین بڵێن ڕۆڵێکی لاستیکی هەیە بەتایبەتی لە ناو وڵاتە دواکەوتوەکانە لە ناو ئەو وڵاتانی کە دەسەڵاتێکی خۆسەپێن و دیکتاتۆریان هەیە جێبەجێکردنی یاسا کەمترین گرنگی پێدراوە بەڵکو ئەوەی گرنگە لای ئەوان چی یاسایەک بە کەڵکی دەسەڵات بێت و بۆ خۆسەپاندنی خۆیان لەناو ئەو کۆمەڵگانەیە بەزۆری ئەوانە جێبەجێ ئەکەن و بۆ خەڵکە ژێردەسەکانی خۆشیان چۆن بیانەوێ بیان چەوسێننەوە یاسایان زۆر زۆر بە زیاتر بە چەندین قات بەسەریان جێبەجێ ئەکەن و بۆ ئەوەی بیانەوێ بیچەوسێننەوە ئەگینە خۆی لە ئەسڵا یاسا بۆ ئەوەیە کە خۆشگوزەرانی بۆ کۆمەڵگا دروست بکات. باش، خۆی گەورە لە سوورەتی بەقەرایە فەرمێ وەلەکوم فی القیساس حەیاتون یا ئولی الئەلباب. بێگومان ئێمە مامۆسا لەوانەیە لە هەرێمی کوردستان و عێراق کۆمەڵە یاسای جوان و باشمان نەبێ بۆ تاوانەکان بۆ تۆڵەسەندنەوە، بەڵام بەداخەوە لە ژێر کاریگەری وڵاتانی ئەوروپی و ڕۆژئاوا بەشێ لەم یاسایانە وەکو بڵی ڕاگیراون بەتایبەت یاسایی لە سێدارەدان کاتێک کەسێک کەسێکە کوژێ لە یاسایە ئەم کەسە کە قاتڵە دەبێت بکوژرێتەوە، بەڵام لەبەر مافی مرۆڤ و کۆمەڵێک بابەت بە حساب ئەم یاسایانە ڕاگیراون. تا چەند ڕاگرتنی ئەم یاسایانە ناکۆکە لەگەڵ ئەم قورئان ئەم ئایەتی قورئان کە ئەفەرمێ لە قیساسە لە بابلین جێبەجێکردنی سزاکانە یاساکانە ژیان هەیە، ئەمە حەزەکەم جەناب لە ڕووی یاسایەوە مانشی تەڵکەی. بەڵێ، ڕاستیەکەی لە مادەی 406 لە یاسای سزادانە هاتووە کە کەسێک کەسێکی کوشت بە پێی دوو فەقەرە و هەر فەقەرەی یەکەم بە پێی نۆ حاڵەت فەقەرەی دووهەم بە قپی سێ حاڵەت پێویستە ئەم کەسە لە سێدارە بدرێتەوە. لەوانەیە ئێستا زۆر مەجالی ئەوە نەبێ من فەقەرە و حاڵەتەکان دیاری بکەم، پێویستە ئەو کەسە بەڕاستی لە سێدارە بدرێت و لە سێدارەدانی ئەم کەسە متمانە و ئۆقرەیی بۆ کۆمەڵگا دەگەڕێتەوە. یەکێک لەوانی لەو ئایەتە پیرۆزەیە هاتووە کە باسی حیا دەکات لە قیساسا ئەوەی بەڕاستی کۆمەڵگا ئەژێتەوە دڵی خۆشە بێت کە بەڕاستی تاکێکە مافەکەی سەنراوەتەوە. ها
هم بو وارسەکانی هم بو چوار دەورەکەی ئەمە لەلایەکی ترەوەی ئێمە ئاگەباسی هەرێمی کوردستان بکەین کە چەنە سست و لاوازە لە جێبەجێکردنی ئەو یاسایانی کە لە قازانجی دەسەڵاتانیە. بۆ نمونە لە خۆپیشاندانەکانی حەڤی شوباتە کە کۆمەڵی خەڵک بەڕاستی شەهید کران لەلایەن دەسەڵاتەوە لەلایەن حیزبەکانی سەربەدەسەڵات تا ئێساشە جێبەجێ نەکراوە، بەس تەنها یاسایەکی مەتاتی دانراوە. ئەم یاسایە بۆ ئەوەی بڵێن ئەمە یاسایەکە و دانراوە ینا جێبەجێ ناکرێت. مەعلیم یعنی سەیرێکی پێچەوانەکەی چۆنە؟ ئەگەر کرێکارێکی ڕەشوڕوود فەقیرێک ئەوەی کەپاڵێنێ لە عەرەبانەیەکەوە بەحاڵ پێی لاردابنێت، دنیای یاسا و مهاتەراتی لەسەر کەڵەکە ئەکەن، سەیرەکەی نانەوایە کەنان بۆ خەڵک ئەکات، یعنی سی خەڵک تێر ئەکات، نان بۆ خەڵک ئەکا، دنیای باجیان لەسەر کەڵەکە کردووە. ئەمە چی؟ ئەمە یاسایە و نابێ لێی لا بدەیت و ئێمە حکوومەتی یاساین و ئەبێ یاسا سەروەر بێت وانە. بەڵام خۆیان یەن سەیرەکەی لە چوارچێوەی ئەوەی خەڵک دەنگێکی ناڕەزایی دەربڕیوە، ئەڵێ ئەم ژیانە ژیان نیە تۆ دەسێ بەسەراگرتووە بۆ منێ داناوە ئەتەیە بەم شێوەیە بژیم، ژیانم باش بکە، ئەوەی کە هەمە پێم بدەرەوە لە مافەکانم. بەڵام ئەم یەت ئەیکوشێت و هەروەها لەو لای شۆ ئەڵێت یاسا سەروەرە، بەڵام تۆمەتباران وەک بەرزێکی بانان ئێسا خاوەنی دەسەڵاتن، ئەوان حکم ئەکەن و ئەوان لەسەرەوەن و ئەوانەی کە بەڕاستی بەدەستی ئەوان تووشی چەوسانەوە بوون لە خوارەوە ئەبێ سەیدیان. ئەمساکە هەر لەسەر ئەو بمێنینەوە، ینی ئەو حەیاتێ کە ینی خۆی گەورە فەرمێ، بۆ نمونە وا کا خەڵک خۆی هەڵنەسێت تۆڵە بکاتەوە، من لەس ئەگەر کەسێکم بکوژرێ، ئەگە بزانم یاسا سەروەرە و یاسا ئەو کەسی کە براکی منی کوشتووە، کەسەکەی منی کوشتووە، سزای لە سەر سێداردانی بەسەر جێبەجێەکە، من دانیشم و لاقی هیچم نییە. بەڵام کە بزانم یاسا نایکا خۆم هەڵەسم، ئەمە یەک، یعنی ئەمە پشەوی کۆمەڵاتی دروستی بێت. دوو، بۆ کەسی تاوانبار زۆر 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 بترسەڵە جا خۆم نەسمە کونجی زیندانەوە و لە سێدارە نادرێم و نیوەڕۆ ئێوارەش گۆشتم بۆێنن. هەر بەڕاست ئەمە پشێوی کۆمەڵایەتی، یعنی کۆمەڵگەش لە بەرێک هەڵناوشەنێ، دوژمنایەتی زیاتر ناکە. بەڵێ، خۆی کاتێک کە باسی پاشاگردانی ئەکەی لە وڵاتێکدا، پاشاگردانی کاتێک دروست ئەبێت کە یاسا وەکو خۆی جێبەجێ ناکرێت، کە خەڵک بەڕاستی متمانەی بە دادگاکان نەماوە، ئیشی دادگا تەحقیقی عەدالەتە. تەحقیقی عەدالەت کاتێ بەرپا ئەبێت کە بەڕاستی من کە زوڵمێگەکەم سزا بدرێم ئەوەی کە زوڵمی لێکراوە مافەکەی بوو بدرێتەوە دەست. کاتێک کە خەڵک بەتایبەتی ئەو تاوانبارانە کە سەیر ئەکەن وەک بەرزێکی بانان بۆی دەرئەچن بە سوڵحێکی حیزبی، بە سوڵحێکی ناوخۆیی خۆیان چارەسەری ئەکەن، دادگاکانیش ئەخەنە ژێر پرسیارەوە، دادوەرە بەڕێزەکانی بەڕاستی ئەکەونە ژێر پرسیارەوە، سمعەی دادوەر و دادگاکێتە ژێر پرسیارەوە، خەڵک پاڵی لێ ئەداتەوە. بە ئارزوو سەیرەکەی دیوپێ لەسەر چاخواردنێک نەفەرێک کوژراوە، کۆمەڵە مناڵێک بێباوە کراوە، ژنێک بێوەژن کراوە، جەرگی دایک سوتێنراوە. ئەمانە نمونەیەکی دیۆپێرن، ئەینا مانگان و ساڵان چەندین نمونە لەم شێوەیە دروستە بێت. ئەمە کاتێک کە بەڕاستی من متمانەم بە حکوم بە یاسا نامێنێت، چونکە جێبەجێ ناکرێت، متمانەم بەڕاستی بە وەکو هاوڵاتیەک بە دادگاکان نامێنێ، ناچارم کە سیستەمێک ڕووبەڕووم ئەبێتەوە، دەستی خۆم بەکاربێنم، دەستی خۆم بەکاربێن. ئەو کاتە پشێوی کۆمەڵایەتی دروستە بێت، شەڕی عەشایەری دروستە بێت، ئەو کاتە سەقامگیری کۆمەڵایەتی ئەکەوێتە ژێر پرسیارەوە. بۆیە لە هەموو حاڵەتێکە کەس دڵی نە بە وڵاتی خۆشە نە بە یاسای خۆشە. چو کورد جاری وا هەیە تۆ سەیرەکەی هەر لە سۆشیال میدیا سەیری فەیسبوک بکە، ئالەمێکی کوردستان ببینە، تاوەکو دوو نەفەر بڵێت ئەمە ئاڵای وڵاتمانە پێویستە ڕێزی بگەین، دەیان کە سەیرەکەی جوێن بەم ئەلەمادات، خۆمە خەتایم ئەلەمە نییە، پاراستنیش کۆی ئەو وڵاتە، ئەرکی سەرشانی هەموو تاکیەکە، ئەمە خەتای ئەو دەسەڵاتەیە کە ئەم ئەلەمەی ناشیرین کردووە لەبەر چاوی مناڵەکانی من، مناڵەکانی ئەو. سەیر ئەکا ڕۆژانە برسیەتی، سەیر ئەکا ڕۆژانە ژیانی ناڕوات، خوێندنی ناڕوات، باوکی پاڵ لە عەرەبانەوە ئەنێت. لە بەرامبەریشدا مناڵی دەوڵەمەندەکان بە سەیارەی ئەخیر مۆدیل تەپوتۆز دەکەن بەسەر چاوی ئەمە. بۆیە ئەم ئەلەمە ناشیرین بۆ لەلایەن نەوەکانمانەوە. خەڵک وڵات بەجێ ئێڵێ، خەڵک ئامادەیە بخین کێک، بەڵام لەم وڵاتەیە دانەنیشێت. ئەمە هۆکاری ئەوەیە بەڕاستی یاسا جێبەجێ ناکرێت، یاسا بەس تەنها بۆ ئەوانەیە، بۆ ئەوانە جێبەجێ ئەکرێن کە دەستیان بەسەریانە ئەڕوات، ئەینا یاسا بۆ دەسەڵاتداران و خاوەن دەستڕۆیشتوەکان هەر تەنها مەتاتیەکە و لاستیکیەکە و تەواو. بەڕێزان لە بوارەکەیان،
رنگ وردو درشتی یاسا کان بزانن هاو کارشم باسی لا قصاص کر که گرنگ لا یاسا جا بجا کرد پیت وای بر وکو اوی که پارزر یکنو چندین کیستان لابو لیسا چی یاسا یکی ترهی پراویز خرابه و پیویستا هموار بکره تاویان جا بجا بکره با اوی که تاونبار با تاواتی سزای خور بکره خوی اما گر براستی بازی لا یاسا بکن بشیوی یکی گشتی یاسا بستن هالا یاسا عقوبات خوی نبینی تو. یاسا عقوبات من هی، یاسا احوار شخصی من هی، یاسا مدنی کان من هی. سری همو ام یاسا یعنی که با ام القانون بنوبانه دایکی یاسا کان ایج دستوره. لولاتی که وکوی امیا براسی دستور بونی نیه. لدو اگر باسی ام باسی یاسا بکن. ابی بگرینو با دایکی یاسا کان که دستوره. سیره که لدو هزارو دو رجنوسی دستور لالان کمال اگنوسرای و کپی کاتبو لحفته و شج ماده بهوی لیکوت سیاسی و ناکوک سیاسی کان و نتوان رابخیت رابرسیه و لدو هزار و پینجا بصاو بیسو شج ماده نوسرای و دو باره هر به همان شیوان نخرای بواری رابرسیه و لدو هزار و هجده دو باره دستکاری کرای و نوسرای و بهوی کمال اشتوا کبراستی کمال لائن و دموچاو هات پیشوا ناکوک بون لگل اوی اینی پیروزی اسلام سرچاوی سریکی یاسا دانر بید دوباره اما نبوی نخواهنی دستور کات کتو نبی تخواهنی دستور براسی یاسا کانی تر هموی اکیه تجای پرسیاره و کمن یک وکو تاکی که دستور یکم هبو ایتب کیانی من سمعی من شکوی من پاریز راو بلام کسنورم نبو کدستورم نبو یعنی من لمال یکم اما مال سقفی نیا حوشی نیا حاش کسی بیو با عارضی خوی قسمتی اگلی بردمتی اگلی رشبا لیم ایا سرما لیم ایا گرما لیم ایا ام حریمی کردستانا وکو او مال بی سقفا وایا لبر اوی دستوری نیا هموش یک رو برو بانه بیتوا اینا براسی هم یاسا کانی مدنی هم یاسا احوار شخصی و هم یاسا کانی عقوباتیش پیویست براستی تعدیلی باب کرد اما کمال یاسا یک براستی بدل یاسا زورینی یاسا احوال شخصی کن اوی تر دانراوی دستی مروف کنه پیویست لگل زمن و لگل تیپراندنی کاتا اما هموار کردنوی بو بید تعدیلاتی بو بکرین لیاسا احوال شخصی شاد زور بشکل یاسا کن دستکاری کراوه که براسی زره لی تیای بو خیزان اقره این هم خیزان تیه گیا مطمئنه بینی جنو مرد نهیلید امانش براسی پیویست دستکاری بکرین جاری واحه براسی اما قصه اگه این اویش اویا پرلمان ایشی سریکی پرلمان یاسا دانانا اندامانی پرلمان هیئی تشریعین یعنی جاری واحی هر واسه لکن امانا اچنا اویا بس ایشیان اویا پرخواردن بیو چیو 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 چون دردستی دا صلات بن اصل نخیر بلکو پرلمان ایشی که زور پیروزیه اندامانی پرلمان اوی خلکانی که زور زور تابد بن بن بشن اوی آبی بزنی چون یاسا دانه چون لخمی خلقه چی با کلی خلقید باور بکن یاسا دانه داوا لن پرلمانی ایمه لجه دستی اندام پرلمانه برزکانه دانه داوا با کلی دارستان ایش نایه هر بو دارستان نو کو بو کمالگا با کلی دارستان ایش نایه خاتون اگل دیمانی که تلویزیونی دا جاری گم لی بو علی من لما لو دانشون پرسیاری لی اکن تو چون جیانه که والا من لما لو دانشون یکی اگل ایشکانی اویا بعض لوا اکاد من کاملا دزدیلی که زورم هی روزانه جلکانم دوباره نبیتو هر روز جلی که تازه و هر وها خاتونی که تری شاتو خدمتم اکاد یعنی عفرت یک ایشی او بید روزانه جلی نیب بکات بریو عفرت یکیش که هر رجسی خویتی خدمتی بکاتو امش قاش بخاطر سر قاش ابی کاملا گفت شاوری چی لام بکاد یاسای احوال شخصی بوده بینن بوی آقایی خزم بپریزن بوی براسی پیش همو کسی تاکانی کاملا ابی زور چاوکی راو بن زور به آگایانه زور به هستیارانه هم سیلیش کوی پرلمان بکن هم بزنن کیش ابیات اوی چون که دوازار او چاره نوسی تو دیاری اکاد او کات توانی اگه کید یاساکی او حسو کوتی لگلا اکاد کات براسی کشی که خزانی هیا یاساکی او یتحکم لجیانی خزانی توی اکاد کاش کشی زیوزاره هیا یاسایی بابتی که مدنی هیا هر به همان شیوا که اندام پرلمانی براستی بیری بستن حال خو گورین و چون خدمتی اکن و اوشتانه دلنیا بلمشتانه هر زو اکمال بیتو کمالگش اکمال کرد اگر بگرین و دیسان و با آیات که خواهی گوره که کون و کائنات و مروف و هچی زندور دروسی کردوه خواهی عالم تر لهمو کسی که خواهی افرمه لقصاص حیات هیا کات یک بناو ما فی مروف دین لبروی که والا اما با نکجرتو لبر ما فی مروف
كحكمتي هرمي إيما بصلاتي دادوري إيما بصلاتي سياسي إيما ستبني أوي كلوا هر ما مصعب رحم بجورة لجورة كان ويلا ناخن لتو يعني أمان لخوا شهر زاتر نو أمان لخوا زاتر ما في مروفيان لها وبرازد كاتي كسي كسي كجري أو نا كجري توا أو بيوتري ما في مروف بالي ما مصعب يعني برازد واسيا كي أجل باسي نمونة جلكاني كوما جاي إما كين نموني زور جلك برمان هي وكو باسم كي دويني كسي جلسة شاية كجراوة هل ولات لمولاتي إما يا بيارك هبوا يد لكاتي خوا من على شي لخوركي أكوجي لقل من على لقل جنو من على كان يتلا قتل عامية كان لبر أوي ضليب عفرتي كي تلويا تو أمل تشوا لبر يدرندية يا براسي أمل لبر يدرندية يي أم درندية أباريزي لبروي كما في مروفة يا أي باريزي تشبا خلق قتلو عام بكا كسوكاري خوي قتلو عام بكا بس لبروي ما في مروفة يا أي باريزي تو فراموش كردني آياتي كي خواي بر وردقارة كاتي درندية كي باراز صدان درندية تل دايك أبيل ديان درندية تل لقرككي منو تويا وكو سوزاليا سر درهيني بويا براستي باراستني تاوان بار لچوا چوي اوي كه اما مافي مروف او پيسي باريزيد صدان كيسي تاوان كاري ته دروس اكات يمي براسي خلقي كردستان خلقي مسلماني كردستان ابي اگادر بين ناس نامه يما شناسي يما مسلماني دي دينداريه ابي براسي نكي من الجي جير او كاري گرا غربي ام لولا كبين يا صابو يما دابنين او اما مافي مروف او باشر يما براسي د سوريك معنيه يا سايك معنيه لهمو ارزاشتي وايتيانيه گوري وش كومندي مروف لجير او يا ساي لجير فرمودكان خوي پروردگار لجير فرمودكان پیغمبر صلى الله عليه وسلم بشوي كي گشتي لجير ساي شريعه البيروزي اسلاميه زور باشا باز لا رولي داوا كاري گشتي دادور كامپ كين همشه دوترت اساد دستي خلقي وحزبي سلطان نفوذ هلا دادگا كاندا اما انا براسي كارگريان كرو دسر اويك داوا كاري گشتي يان دادور كان بركي خوان هلنسن تانت پارزر كان يعني بابلين يعني شكوند فراوان بو راسي كي اگر باز لرولی داواکاری گشتی بکین من ریزی طواوم هی بو دادوره بریز کان بو اندامانی داواکاری گشتی و بو پاریزرانیش براسی بشوی کی گشتی همو نسبیان برکوی لوتی و گلان نا یاسایی کلهریم کوردستان رو ادات یعنی شتی زور زور واضح هيا بداخه و داواکاری گشتی لیبی دنگا لبر اوی زرری بو د صلات هيا کومل یاسای زور زور من هی جبهجه ناکرین ایش ای داواکاری گشتی یک قصد سر جبهجه کردنی او یاسای نبکاته و بو نمونه یاسای ماده 406 بو نمونه ما یاسای جماره 15-2010 که باز لقربو کردنوی او کسانه اکاته و کات یک ایرین لسه تاوانی بدوا جادره که یک اما تاوان بار نیا بیویست قربو بکریته و تا ایسا ام یاسای ایش ای بیا ناکرین سوکتری بکینه و بچوکتری بکینه و هر بون مونه یاسای جگره کشان قدق کردنی جگره کشان لشوین گشتی کنده ایشی پی نکرید همو کسی با عرضی خویتی نسزا دیاری کرا و نغرامه دیاری کرا و ایشی جبجه کارا که براسی ام یاسایانه جبجه بکار جبجه کار کاتی کنه با ارکی خوی هم نسا ایشی داوکاری گشتی قصه لسر بکار ایشی داوکاری گشتی لهمو برجوندی کانی کوملگا یا کاتی برجوندی کوملگا اکوی تجه پرسیاروا داوکاری گشتی ابی ببی بدرع با کوملگا براسی بس بدا خولم یا داوکاری گشتی ارتوانین بلین بکاری خوی هلا ساوا دادوره برزکانیش ابي او بزانین لهر کاتی گا دا صلات هجمونی بسر دادگاو بسر قضاواتا کانا هبو اوانی شکو نجیر پسیارا و قصی سیم براسی بو پریزرانا که هاو پیشی خومن قصا کم اوی براسی اما دیان دوسیه دیان دموچاو رومانتی یکن ابی زور زور آگا دار بید کسی که یه بولای من پاریزرم راست من پاریزرم بجیوی جیانم لسر پیشکم بس ابی آگا دار بم کسی که یه لام ازانم اما ظلم لبرم برکی کاد ابی پی بلیم اما تو ظلمی لو کردوا چون ابی من بپاریزری تو دجی او کتوست ملیه کردوا وره حقا کی بو بیار روا اگر حقی بو نیاری تو من آماده نیم دفاع لتو بکم
اگر برام برکو بیت ببی بلی پاریز ببی پاریزرم من ابم بپاریزری او نک بپاریزری تو ام جاره کاتیک که یاساش کینکان که ظالم کان ستمکارکان که زانیان لکوملگی که ایشان ناروات براسی ایشان ناروات براسی اوان ایش دسه کیشنو که زانیان لکوملگی که سمعین که تو تجربه سیاره وا اوان ایش دس ایرنو بلان براسی من ببم بپاریزری ستمکار د صلات پشتی ستمکار بگرید سیاری جوان و جیانی خوش هل لای استمکار بید اوانیش پالی لی ادن و خلقیش براسی ابن بکویلیان و ازان فریاد رسکانی کوملگا ام استمکاران والا وقت دو اپرسیار بابتی که یعنی زور ورد و سرنزراکشت باز کرد بنسبت پارزاری او بالا پیشکی ایو بجیوی ایو رسا پیشکتانا والا اوی باست کرد بوشی و ازا لناو توجی پارزاران لحرمی گروسان بشوازی که گشتی بفعلی پارو امتیازات کان لاگرینگ تر یا سیری کیسکا کنم زن او کسیت لای جناب توی لای پارزر زن حق اگه حق نبیل بلا والله چنیشم بیت من نتوانم او پارزراتی بودو کم من حزکم خود لناو توی جکاید زوری نلا کامی هنه بله توی جی پارزرانی شوکو همو توی جکانی تر مروفن اکری خلکی زور زور باشیان تیابید اکری خلکی شی تیابی کبراسی لجیر پرسیار آمن بشوی کی گشتي رولي پاريزر رولي کی زور گورنگ گرینگل ناو کوملگايا دستبري عدالت دکاد دناو تويجي کوملگايا اوندي من اگادارم لم تويجا خلقي کی زور زور نوازو زور نخبيتيا كبراسي جي شانازي کوملگاي كردواري و لو رو که هاوكاري خلقي بي درامتكن دس گيروين و ما اسينو لا بو مفخوروان بلام لبرام بریش دا بیگومان وکو همون توجکانی تر کسانی که تیایا که نجیر پسیاره و که کسانی که من هی براسی جاری و هی بستنها بیل مصلحت کانی خوی اکاته و بستنها بیل و اکاته و چون پاره پیدا بکاد چون علی برجواندیه کی ریکو پیک بو خوی و معلوم نالی دروز بکاد حقا بنا حق و نا حق که بحق بتأکید جاری و هی نا عدالتی رو اداد چاو پوشی لشتباشکان اکاد یارمتیش تخراپکان اکاد بلام امانی که من بو ایوی باسکم بپنجی دس اجمالین یعنی زور کمل لناو تویجی پارزرانا حتی اوکو یعنی شایانی باز کدنیه بشیوی کی گشتی پارزرانی هاو پیشو هاو ریم خلکانی کی زور باشن براستی جیگی اون متمانی ان پیر بکرین لنا ام تویجی شا خلکی کی خرابیش هر لجه سیبریانا خوی حشاره داد اما کاتمان نما سپاس بو عبدالرحمن خالید پارزر که لم توره لگل مانا بو و دنیا ام توانی مانه تشکی کی بچوکیش به خصیت مانه سر ارکا پیروزا که یاسا که ده به چی رولگی بله کمال گایا سپاس با آماده بولید سپاس لانا کم دستان خوش